ئەم تابلێتە کە تابلێتی زۆر جوانە، تابلۆکە ناوی ئیبو ئاڤەگل دۆ سادەخەدایەت، یعنی بایە قۆشە کوێرەکەی سادەخەدایەت. دیارە ئەمن هەموو دەنگێک دیارە لە هەر لە جحاویەوە پێماڵێ ڕاکێشابم بۆ لای ئەم هینی سورالیستیە. سورالیست بۆ من شتێکی گرنگی، یعنی من مانیفێستەکەم زۆر بە جحاوی خوێندەوە، پێم شتێکی جوان بوو. بۆچی جوان بوو؟ ئەوەی کە زۆرتر جادوەی چوومە سەر کتێبەکانی سادق هیدایەت. بەگومانی من هیچێک لە ئەوڵ و ئاخر کتێبی کە ئەتوانم بڵێم سورالیستیە و جێگایەکی زۆر تایبەتی لە ئەدەبدا هەیە، لە هونەری ئەدەبیاتدا هەیە. هەر ئەو گوفی ئەوە ئاڵوگۆڕێکی زۆری لە شێعر و ئەدەب و لە نووسینی ئێراندا پێکەنا. دیارە حتمە بۆ کوردستانیش تاثیری داناوە. ئەم سورالیستەکە لێدای بینن بەخشێشی پێیاڵن کۆنسیان باسی پێیاڵن ئەن کۆنسیان، یعنی زۆر جێگای ئەم تەکنیک و پارە بە ئاگاهیەوەی کەی، زۆر جێگاشی بە نائاگاهیەوەی کەی، یعنی بیری لێ ناکەیەوە. زۆر شتی هەیە دەبێت بیری لێ بکەیەوە، مترزەی بکەی، زۆر شتی هەیە بیری لێ ناکەیەوە. بینی خە و حەقیقەتدا حەرەکەت دەکات، لە بینی واقعیەت و ینی سوڵیارلیستەکەڵێ لایارلیسمەکە خۆی یانێ واقعگەرایی سوڵیارلیسمەکە، یعنی بەڵێ بە کوردیەکەی بێژین، یعنی شتێک بێت کە واقعی نەبێت، دووسە یا بەڵێ هەموو شتێک ڕالیسمە، هەموو شتێک واقعیە. جاری وایە من لەگەڵ واقعیت ڕوودەڕووی لێنی چاویلەکەین ئەوە ئێنینە سەر شتێک، ئەوە بێتە ڕالیزم، ڕالیزمی ڕوودەڕوو. بەڵام هەموو شتێک هەر ڕالیزمە، خۆمە تا شتەکەمان نەدیبێت، تاثیرمان لێوەر نەگرتبێت، ناتوانین بە خەیاڵ دروستی کەین. ئەبێ شتەکەمان دیبێت ناسیبێتمان دوای خەیاڵ فکر لێ بکەینەوە، فکرەکە ئەکەینە شتێک، ئەکەینە فیلم، ئەکەینە تابلۆ، ئەکەینە سکرتور، ئەکەینە شتێکی ماوە. ئەمە پێڵن کۆنسیان ئەن کۆنسیان، ینی ئاگا ناگا، ینی بەخشی تۆ ئاگانەیەکی بەخدا ئاگانێکی. مەسەڵ جاریوا تۆ بە خیابان نەدەڕۆی بیر دەکەیەوە بەبێەوەی کە بتەوێت بیر بکەیەوە. وەڵی شتێک دێ لە مێشکی پیاوەوە، لە مێشکی ئیسانەوە کە نایەوێت سند بیری لێ بکات، وەلی بۆ خۆی دێ بەوانامە ئۆتۆماتیک. ئەمە شتێکن کە بۆ خۆیان عمل دەکەن، وەکو خەو تو وەختی ئاخەوی تەواوی جیان و بەدەن و مێشک و شتێکت ئیسراحەت دەکات. بەڵام ئەو بەخشە ئەن کۆنسیانە حەرەکەت دەکات، خەوە بینی بەنی لەوانەی پێت خۆی نەبێەوە خۆنت بینی یا بەراک پێت خۆی خەونێکی ئاڵی وری تۆ نی کە تەسمی، وەلی تۆ وەختێکی بە خەبەری تۆ تەسم نەگەی، ئەتەوێت ئەو کارە بکەی لێکەی هەرچی پێت خۆی. لەو وەختێدا کە تۆ بیری لێ دەکەی ئەو کارێک دەکەی هەموو شتێک کۆنتۆڵەکەی، وەختی ئەن کۆنسیانی هیچ شتێک لە کۆنتۆلتدا نییە، ئۆتۆماتیکی دین دەکەیەوە. جا ئەو سورالیزم ئەساسەکەی لەسەر ئەو ئەن کۆنسیانە، یعنی ئەو بەخشەی کە تۆ بیری لێ ناکەیەوە بۆ خۆی حەرەکەت دەکات. لەوانەیە زۆری ئەو کارانی کە لەو ڕابتەدا دروستکرابن لەگەڵ واقعیت بێڕابتە نین، وەلی مستەقیم لەی بتوری جوی چاوی لێدەکەی لە واقعیت شت نەگرتوویت، وەلی بناغی هەموویان واقعیەتە، بێ واقعیت شتی وانابێت.